لدوای بەسەر بەخۆ فرۆشتنی نەوتی هەرێم لەلایەن حکوومەتەوە قەیرانی دارایی و ئابووری ڕووی لە هەرێمی کوردستان کرد و حکوومەت نەیتوانی بە تەواوی موچەی فەرمانبەران بدات و پرۆژەکانیشی وەستان و هەرێم کەوتە دۆخێکی دژوارەوە. لەئێستەشدا بەشێک لە پەرلەمانتاران داوا دەکەن حکوومەتی هەرێم سیاسەتی فرۆشتنی نەوت بگۆڕێت، چونکە لە سیاسەتەکەی پێشوویدا سەرکەوتوو نەبووە و قەیران و خراپی گوزەرانی بۆ هاوڵاتیان هێناوە. سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێ لە پەرلەمانی کوردستان دەڵێت پێیان باشە کۆمپانیایەک بهێنرێت چاودێری پرۆسەکانی دەرهێنان و فرۆشتن و داهاتی نەوت بکات و زانیاریەکان بە حکومەت و پەرلەمان بدات و ئەو سیاسەتەی ئێستا هەیە نەمێنێت، چونکە زیانی بە ئابووری هەرێم گەیاندووە. مەلەفی نەوت بەگشتی نە لە کابینەکانی پێشوە نە لەم کابینەی ئێستای حکومەتی هەرێمی کوردستاندا بە هیچ شێوەیەک شەفاف نەبووە، نە بۆ پەرلەمان و نە بۆ هاوڵاتیان. لەبەرەوە بەڕاستی زۆر گرنگە پەرلەمانی کوردستان بە مەبەستی شەفافکردنی ئەم کەرتە خۆی ڕاستەوخۆ کۆمپانیایەکی نێودەوڵەتی بێلایەن ڕابسپێرێت کە ڕاستەوخۆ لەگەڵ پەرلەمانی کوردستانە مامەڵە بکات و راپۆرتی دەوری ئامادە بکات لەسەر فرۆشی نەوت و داهاتەکەی. هەرچەندە لە هەرێمی کوردستان یاسای سندووقی داهاتە نەوتی و گازیەکانەیە و هەموو شێوازەکانی دەرێنان و فرۆشتن و داهاتی نەوتی تێدایە، بەڵام تا ئێستا سندووقەکە دانەمزراوە. بڕیاردەری لیژنەی یاساییش دەڵێت ئەوان وەک لیژنەی یاسایی و ئەم خولەی پەرلەمان هەوڵ دەدەن ئەو یاسایە بکەوێتە کار تا هاوڵاتیان و پەرلەمان و حکومەتیش ئاگاداری فرۆشتن و داهات و چۆنێتی خەرجکردنەکەی بن. بزانرێت لە ئایندەدا لایەنی کەم بتوانین داهاتی نەوت چەندە و چۆن سەرف دەکرێت و چەندی پێویستە بۆ دەرهێنانی نەوت و تەکالیفی نەوت و تاوەکو بە بازارکردنی، سەرجەم ئەم بابەتانە لە ڕێگەی ئەو سندوقەیەک لای دەکرێتەوە. تەمەنا دەکەم لەم خولەدا و لەم وەرزەدا ئێمە وەکو پەرلەمانتاران و بەتایبەتی تریش ئەمە ئەرکی لیژنەی یاساییە کە بەوە هەستێت داوا لە حکوومەت بکات کە ئەو یاسایە لە زووترین کاتدا جێبەجێ بکرێ و بتوانین ئەو گرفتە چارەسەر بکەین. لێستادا کۆمپانیای دیلۆت چاودێری پرۆسەی دەرهێنان و گواستنەوە و فرۆشتنی داهاتی نەو دەکات، بەڵام راپۆرتەکان بەتەنها دەدرێت با حکوومەتی هەرێم و بەشێک لە پەرلەمانتارانیش دەڵێن هەندێک زانیاری هەیە لەسەر فرۆشتی نەوت نادرێت با کۆمپانیای دیلۆتیش. سەرۆکی پەرلەمانی کوردستانیش دەڵێت ئەگەر پرۆژەیەک یان داوایەک لەسەر دیاریکردنی کۆمپانیایەک بۆ چاودێریکردنی نەوت بنێرێتە پەرلەمان، ئەو کات بڕیاری لەسەر دەدەن چۆن دەبێت؟ خۆی من ئەو داواکاریم هێشتا پێ نەگەیشتووە کە هیچ قسەی خۆمان دەکەین. لێستادا وەزارەتی سامانە سروشتیەکان لە داهاتی فرۆشتنی نەوت مانگانە 370 ملیارد دینار دەدات بە وەزارەتی دارایی بۆ دابەشکردنی موچەی فەرمانبەران لەگەڵ ئەو بڕاپارەیی لە بەغدادەوە دەنێرێت. پەرلەمانی کوردستانیش دەیەوێت زیاتر ئاگاداری دۆسیەی نەوت بێت و ئەو سیاسەتەی لە پێشووتر هەبووە گۆڕانکاری تێدا بکرێت. هێرش قادرێن، ئارتی، هەولێر.